یعنی ئەو کریە کە هەموو دەنگی بدەنە قایمە یەکەتی حقیقەت، یعنی قایمە یەکەتی، چکو ئەم ئەو خراب بوو منی ذکترن. یەکەتی هەتا چەند بیە پاڵپشت و دیفاع لە هەرکیا کریە ماوەت قەدیم دا و هەتا نوکە؟ خۆ ئەم هەمە گوی ئەم هەم پشتگاری تێکەین، هەم یوان کەین، ئەو جامەت کەتن، ئەوە تا ظروفت کەین، تا وضع سیاسی کەویتن بە جامێرا چ قسیری نەکریا. یەکەتی بوومان بۆ هەرکاتی چ قسیری نەکریا حقیقت، عنی کە احترام و ڕێز و هەوات کرد. پەیاماتە چییە بۆ هەرکیا بۆ انتخابه چ بکەنێ؟ قدوم همه هرگی دانن، اونا مرشحی بلا ندانن که نو مرشحی منه، مرشحی همه هرکاتی و همه عشیرتی دیگه نشی. او عشیره دیگه جا ما همه مسیره که ما مستقبلی ما یکه، هدفی ما یکه. ضعیفینا چه عشیرت دیگه همه عشیرت ما نوی نوع عشیرت خراب بیشم، چکو دور نکوی کبیر کم، بس هرچی ضعیف بید معناتها هم بید ضعیفین، چی قوي بي ام جهة قوينا، ام جهة قوي بين او قوينا، ام ضعيف بين او جد ضعيفين. فحقيقة مرشح من تنين وانما مرشح هم يوه.